ئیمامی ئەحمەد دەفەرمێ الزهد على ثلاثة أوجه، فەرمێ زهد سێ پلەیە. پلەی یەکەمیانە فەرمێ ترك الحرام وهو زهد العوام، بریتیە لە تەرککردنی حرام، وازهێنان و دەستهەڵگرتن لە حرام، یعنی دەستهەڵگرتن لە قسەی حرام، دەستهەڵگرتن لە نەظەری حرام، دەستهەڵگرتن لە بیستنی حرام، دەستهەڵگرتن لە خواردنی حرام، دەستهەڵگرتن لە لەبەرکردنی حرام، دەستهەڵگرتن لە مەسکەنی حرام، لە پلەوپایەی حرام، لە هەموو شتێکی حرام. هەرچی حرامە لەم دنیاە لە ظاهر و باطیناتەوە دەستی لێ هەڵگرە. ئەوە یەکەم پلەی زوهدە و ئەمە پێوترێ زوهدی عەوام. ئەمە تاک بە تاکی مسلمانان لەسەریان ئەم زوهدەیانە بێ، ئەگەر ئەم زوهدەیان نەبێ گوناحبارن. تاک بە تاکی مسلمانان لەسەریان. ئەمە پلەی یەکەم. پلەی دووەم فەرمێ ترك فضول الحلال وهو زهد الخواص، وازهێنان لە زیادەی حەڵاڵ بۆ زیادەی عیبادەت و زیادەی تاعە. هەندێک حەڵاڵیشمان هەیە زیادەیە تۆ دەستی لێ هەڵگری، هەندێک حەڵاڵیشمان هەیە زیادەیە تۆ دەستی لێ هەڵگری. بۆ نمونە کابرا دوکانێکیە، بێگومان ئەگەر بێت و کاتی بانک دای نەخا و نوێژە جەماعەتەکەی نەکا پارەیەکی زیاتری دەسەکەوێت. ئەم حەڵاڵە حەڵاڵیشە، خۆ کەسابەتێکی حەڵاڵە. داخە دوکانەکەت و بڕۆ نوێژەکەت کە واز لەو زیادەیە بێنە، نەتەوێت لە پێناوی نوێژەکەتان لە پێناوی عیبادەتەکەتە. یاخود کابرا ئەگەر بمێنێتەوە شەو زیاتریش بکە پارەی زیاتری دەسەکەوێت و کەسابەتەکەشی حەڵاڵە. بڕۆرەوە شەو زوو بخەوە با هەڵسی شەو نوێژ بکەی، ئەو زیادەیەت نەوێت. فەرێمە زوهدی خەواسە، زوهدی ئەو کەسانەیە کە تایبەتن، هەڵبژێراون، هەموو کەس ئەمەی پێ ناکرێت، چونکە ماڵ خۆشەویستە، خەڵک ناتوانێت دەستی لێ هەڵبگرێت. بۆیە وازهێنان لە هەندێ حەڵاڵ، تەنانەت زانایانە فەرموون لە قسەکردنیش هەندێک قسە هەیە حەڵاڵیشە بۆت بیکەی مەیکە، مەشغوڵی ذکر بە، ئەوە باشترە بۆ ئەوە زوهدی خەواسە. پلەی دووەمە. پاشانە فەرمێ سێمیان چییە؟ ترك ما يشغلك عن الله وهو زهد العارفين. پلەی سێم بریتیە لەوەی تەرکی هەر شتێ بکەی کە تۆ مەشغوڵەکە لە ئەڵڵا جل جلاله، ئەڵڵات لەبیرە باتەوە، یاخود واد لێکا ذکری ئەڵڵا نەکەی بە ئەڵڵاش لەبیر نەباتەوە. فەرمێمە زهدی عارفینە، یعنی العارفون بالله وبطريق الوصول إليه. زهدی ئەو کەسانەیە کە عارفن، زانان بە ڕێبازی ئەڵڵا و بەو ڕێبازی کایان گەیەنێ بە ئەڵڵا جل جلاله.